نایشکێنی؟ ناوەڵا. بە هیچ شتێ؟ ناوەڵا. لە ژیان تا ڕۆژت لێ خواردووە؟ لا، لە ژیان ما باکم دوو ڕۆژم نەخواردووە نەخۆش. ساڵی چەند؟ بەخوا زوو زوو. گەنجێتی. ئەرەوەڵا. ماشاءاللە لەو کاتەوە هێناوتەوە. ئەرە بەخوا. بەخوا دوێنێ ئەمڕۆ پیکاریم کردووە هەتا ئێوارە سەی دەست من گوە بەخوا نەمشکاندووە. چی ئیشی چی کردووە؟ ئیشی پیکاری بسەقم شکاندووە. ماشاءاللە. ئەرێ خەستەم بەخوا. نایشکێنم. بۆ خوای 11 مانگ بۆ من، یەک مانگ بۆ خوای گەورەیە. ئەو مانگە با تەحەمول و سەبرێکی باشە. ئەرە والله. ئەگەر زۆر ماندووش بێر ناشکێنی؟ چی؟ ئەگەر زۆر هیلاک و ماندوو برسی بی؟ نە بەخوا زمانم وشک بووە، ئەو دەمەم هەڵناتوو نەمشکاندوو. بەنمونە برسێتی و تینوێتیەوە باشی، ئەی لە ڕووی ئارامیەوە؟ چۆن؟ ینی بۆ نمونە هەڵنەچی زوو، هەڵەشە نەبی؟ ناوەڵا قەت توڕە نەبی؟ لە ژیانمە توڕە نەبی. هەندێ هەیە لە ڕەمەزانە زیاتر توڕە بێ. منەوە نین. برسی بێ ئیتر قسە ئەکا. نە برسیم بێ نە توونیم بێ، هەرچێک بێ. هەر لەسەر خۆتی. ئەڕا سپاس خوا ئەکەم. ئەر سپاس خوا گیانەکەم. تا چەند موهیمە یانی ئینسان لەسەر خۆ بێ، ئارام بێ، توڕە نەبێ؟ نا ئەنجا کە من ئێستا توڕە بووم، قسەم بە غەڵەت بەرامبەر تۆ کرد و بەرامبەر هیچ کەم کرد، ئەو ڕۆژ.